جا ئەوە خۆی هەر ڕەسمی شێ مەحمووی نەمر و ئەو کەڵە پیاوانەیە هەقە هەر ئەوانە بێ باشترە. هەر پێشتوو جوان بوو جوانتر بوو چونکە ڕەسمی ئاساری کۆنی تیا بوو ئەو پیاوانە کاتی خۆی زەمانی زوو بۆ نموونە وەکو پیاوە قەدیمەکانی تیا بوو ئەو شتانە. بۆ فەنادیقەکانەوە بەسۆری. مەحاڵە ئێستا بۆ نموونە هیچ فەقیرێ ناتوانێ هەر بچێتە بە دەرگاکەشی بۆ نموونە ئێستا من حەزەکەم بچم بەس نییە بەچی بچم یانی ئەبێ 10-15 وەرەقە پێ بێ ئینجا بچیتە ژوورەوانێ. وەڵایی من یانی من ئەوەی ئینی خۆمە کرێتەوە بە ڕەسمەکانی ئەو ڕەسمانەی ئاساری کۆن جوانترە لەوەی ڕێکلام دروست بکرێ بۆ فندق و شاری جوان و یان بەعزە شتێک کە دروستی تیا بکەن. تۆزێک هەست دەکەم پەلەیەک هەیە لە ڕەئی خەڵک لەسەر ئەم ئیشە، چونکە ئەم کارە خۆی شاشەیەکی گەورەیە، مەساحەیەکی و ڕووبەرێکی زۆر زۆرە و تا ئێستا شتێکی ئەوتۆشی لێ جێبەجێ نەکراوە. من تەبعەن دەستخۆشی لە خەڵکەکەم کە پەرۆش بێ بۆ شارەکەی و بۆ هەموو بوار و بەرژەوەندیەکانی، بەڵام زۆر زۆر پێویستە کە خەڵک بە هێمنی و بە هێوری تێڕوانینی هەبێ. پێشتر وێنەی لەسەر بوو، ئەو وێنانە زۆر کۆن بوون، دیوارەکە بەهۆی باران و گەرماوە تێکچوو بوو، ئەم دیوارە پێویستی بە نۆژەنکردنەوە بوو، دیارە لەسەر ئەرکی کەسایەتییەک هی ئەم شارە کە داوای کردبوو ئەرکی خۆی ئەم دیوارە وێنەکانی بکێشرێتەوە، وێنەی ئەم جارە بریتییە لە چۆن دەڵێی معالیمەکانی شاری سلێمانی لە کۆنەوە کە چۆن بوو تا ئێستا کە پێشکەوتنی بە خۆیەوە بینیوە ئەم شارە چیتە دیارە بە مەکتەبی فەیسەڵیە دەست پێ ئەکا دواتر مزگەوتی گەورەکە یەکێکە لامە ئەو شوێنانی کە لە ناو شاری سلێمانیا بەناوبانگە دواتر یەتە سەر جامیعەی سلێمانی دواتر شاری جوان دواتر فڕۆکەخانەی شاری سلێمانی یا پارکی ئازاد یا هەواری شارە ئەوەشی تایە ئەو کەسی کە بێتە ناو شاری سلێمانی ئەگەر ئەو دیوارە ببینێ گوزارشت لە شاری سلێمانی و پێشکەوتنەکانی شاری سلێمانی ئەکا. بەداخەوە هەنێک ڕەخنە لەلای هاوڵاتیان دروست بوو پێش ئەوەی کەوا وێنەکە بە تەواوەتی تەواو بێ ئەو وێنە کێشە دیارە لە پێشا بە شاری جوان دەستی پێکردووە ئەو خۆی ئەزانێ ئایەک و شێوازی ڕەسم کردنەکە ئەبێ وا بێ ئەوان ئەبێ من ناتوانم لە جای ینی من وێنە کێش نیم ناتوانم ئەوە ئیشی خۆیەتی بەڵام ئەگەر هەموومان سەبرمان هەبێ ئەو دیوارە تەواو بێ جوانیەکە بەو دیوارە.